ئەم بەیانە ئەتوان بڵێن بابەتێکی ئەوەندە نوێمان هەیە کە لە هەموو جیهان نوێە لە کوردستان ئەوەی تێگە لە هەموو جیهان نوێ بێ لە کوردستانیش بۆ یەکەم جارە جا ئەمانوێ باسی ئەو بابەتە بکەین بۆ خودی منیش سەرنجڕاکێشا کە پرۆژەیەک هەبێت لە جیهاندا ئەنجام نەدرابێت بەڵام لە کوردستان یەکەم جار بێ ئەنجام درابێت ئەمەوێ زیاتر لەسەر ئەو پرۆژەی قسە بکەین بزانی و بابەتە چییە ئەمەش لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانەوە پرۆژەیەکی نوێی داهێنانکاری لە عێراق و هەرێمی کوردستان ئەنجام بدرێت کەوە گوتم بۆ یەکەم جارە لەسەر ئاستی هەموو جیهانە ئەنجام بدرێت دەمانە بزانی ئامانجی سەرەکی پرۆژەکە لە چیایە کێن ئەوانی کە بەشداری ئەم پرۆژەیە ئەکەن چ لایەنێک ئەگرێتەوە یا لایەنە کۆمەڵایەتیەکان ئەگرێتەوە یاخود لایەنی سیاسیەکان ئەگرێتەوە میکانیزمەکەی چۆن چۆنیە بە چەند قۆناغ ئەم پرۆژەیە جێبەجێ ئەکرێت وە کۆمەڵشتی دیکە کەی دەست پێ ئەکرێت و جگەلەوە کێن ئەوانەی کە بەشدارن تێیدا سەبارەت بەمانە مەوێ گفتوگۆ بکەم ئەم پرۆژەی کە لە جیهانە یەکەم جارە ئەنجامە درێت وە یوونامیەوێ لە کوردستان بیکات بێگومان خاڵکی گرنگە بۆیە سەبارەت بەم بابەتە وە قسەکردن لەسەری ئەبێت دوو کەس لە خودی ئەو کەسانی کە لەناو پرۆژەکە کارەکەن لەگەڵمان ئەم بەیانە وەڵامزەری ئەو پرسیارانە بن کە ئەمانوێ بزانین بابەتەکەمان بە شێوەیەکە ئەم پێشبڕکەیە پرۆژەیە هەر چێکاچێتە ئەو چوارچێوەیەەوە دیار ئەم دوو میوانەی من ئەتوانن وەڵامدەری و پرسیارانە من ئەو پرسیارانەی کە لەلای خۆشمەوە لە دوێنە دروست بۆ با وەڵامی بنەوەکە خاتو ساکار عومەر هەماهەنگکاری پرۆژەکە و ئەڵە هۆشیار ڕاوێشکاری پرۆژەکە و نووسەر و دەرهێنەری ئەو پرۆژەیە یاخود ئەو ویدۆیی کە لەناو پرۆژەکەی بەخێر هاتن هەردووتان بەیانیتان باش زۆر بەخێر هاتن بەیانی 24تان ڕوونا کردەوە بەم پرۆژە نوێیە سپاس بۆ کە لە یەکەم جارە لە جیهانە ئەنجام بدرێت و لە کوردستان بۆ ئەوەی کە بزانم ئەم پرۆژەیە بەوردی بۆمی باس بکەی ساکار لە تۆ دەست پێەکەم کە ئەم پرۆژەیە خودی خۆی چییە جوان بەوردی تێم گێنە بەوردی تێبگێنم دوو سێ ساعتمەوێ لە بڕە هەڵێم کورتیەوە باشەڵێم زۆزر کورتیکەمەوە لە بە هەمەهەنگی لەگەڵ نەتوێت گرتوەکانە پرۆژەیەکمان ئەنجامە لە هەرێمی کوردستان کە سێ هەفتە لەمەو پێش دەستی پێکرد بەشێک قۆناغێکی و قۆناغێکی تریشی مانگی دوانزە دەست ئەم پرۆژەیە بەشی یەکەمی باسەکەم کە پێوتێ ئەلتەنر جوالەتی گەیم واتە ئەگەر بە تەواوەتی وەری گەڕین بۆسە زمانی کوردی ئەکرێ بڵین یاری جێگرەوەی واقع ئەم میتۆدە میتۆدێکی زۆ زۆر تازە لە دنیاە تەنانەت لە ئەتوان بڵم لە ئەمریکا و لە ئەوروپا خۆشی تازەیە میتۆدێکە کە پێشتر تەنها بەکارهتووە بۆ بە بازارکردنی فلم و کلیپ بەڵام ئێستا مە هەوڵمانیاوە لە هەرێمی کوردستان بۆ یەکەم جار و کە ئەتوانم بڵم لە هەموو جیهانە بۆ یەکەم جارە ئەم میتۆدە بەکاربێنین بۆ ئەوەی کە بەشداری کۆمەڵایەتی و سیاسی گەنجان زیاد بکەین کەواتە من سەرەتا وتم نازانین بابەتەکە پرۆژەکە بۆ کۆمەڵگەیە یاخود بۆ کەمینەیەکی سیاسی یاخود بۆ هەر ئەسانی کۆمەڵایەتی و سیاسیە هەردوو ڕۆکە جا ئەو تەمەەی کە بەشدارە بێت مەرجی بەشداربوونەکەی چیە بێت تەمەێکیان لە نێوان چ تەمەێکا بن ئێمە خۆمان ئامانجمان ئەوەیە کە ئەو گەنجانی کە بەشداریان کردووە لە یاریەکەیە زیاتر لە نێوان تەمەنی 16 بۆ 35 بن بەڵام بێگومان خەڵکیش هەبووە کە تەمەنی زیاتر بۆ حەزی کردو بەشداریکە هیچ بەربەستێک نەبووە لەبەرەوەی یاریەکە لە ڕێگەی سۆشەڵ میدیاوە بڵاوکراواتەوە ئەم جۆرە یاریە ئەگەر باسی میکانیزمەکەی بکەم عادەتەن چیرۆکێکی هەیە ئەم چیرۆکە وەکو تقریبان وەکو فلم نییە بە تەواتی ئالا دواتر کاتە کاک ئاڵا وەڵامی ئەوەم ئەیاتەوە مادەم ناو بابەتی ڤیدیۆ گەیمەکەەوە کە چۆنەوەە خودی جەنابێشە نووسینەوەی ئەم ڤیدۆیە کاری سینناریۆکەیت بۆ کردووەکە ئەی نووسیتەوە ئەمێ بزانم ئەبێت ئەم یاریە یاریێکی جگرەوە بێ وەکو باسی کرد چۆن توانیتە سینناارۆیەک بنووسیتەوە کە یاریەکی جێگرەوە بێت لەکووە بیرۆکەی ئەوەت بۆ هات وڵای دەڕاستەیە کە من یۆنامی باین کردووە داوای کردبوو لە کۆمەڵەکە زی چیرۆک بنووسنیانە هاتنوانە من هەموو ژیانمە خەیکی چیرۆک نووسیم و مەسا ئەمتوانی بەڵام لەگەڵ ئەوانە کە مناقشەمە کرد هەرچی بیرم لێ کردو زۆر زۆر قرس بوو کە جێبەجێکردنی ئەوەی زۆر قرس بوو تا تێگەیشتن لەوەی کە تۆ چۆن بتانی بیرۆکەیەک دابێنی کە بتانی خەڵ بەشداری پێ بکەی خۆمانە زانین لە کوردستانە ئەو شتانە هەمیشە هەرە و لە کوردستان قرسە چونکو ئێمە عادەتمان کردو بەردامیە لەسەر سۆشیال میدیا خەڵکەکە
هر لما را دنبنی شیتری یعنی نه تدرو با سوشال میڈیا نه تدرو اکوه هر بوی من سه چهار بیروکم بود دواتر هاتم نصرم بیروکا جاری که یکم جار کبرای گو ل سالی 1930 سلاحی که دیو نبود ل تیاریک خود تقوار سلاحه ل دولای که ل خرندی که دایو سلاحه بو بهین یعنی پرستر و چیروک که بود بالام کیشی چی بود کیشی او بود من نمتوانی خلقیم سردمو پیوندی کن با سردمو بوی هاتین چیروک که موامان نوسی که ل سالی 2020 موبایلی ون به 1976 کبرای بی دوزیتو که کبرای که ایشی خلوص فروشتن و بکر خلوص یعنی با شهر و کاتا و او ای بو ریگه پیوندی 2021 با 1976 که تا راده لگل منطق بگونجه دوزرایه و او که اوه هیتا پیش چامه او فیلم علمی خیالی کن هیا که کسی گیان به های کجمیره که او با زمانه که دواتر اگره تو یا با زمانه که بیشتر اصلا لسیناریو که او با زمانه که دواتر اگره تو؟ بله بله اگر او با 1976 و یعنی به جورک به جورکن او کسی که جانتاکی اون کرده بود که بحثا و جنه که جانتاکی اون کرده هم لری تنوره و تنوره او هیا که تنوره دروسه بله او باشه او لوله خواتو ام جانتا پاریتو بود دو رابر دو دو بلام کارکتر سرکیه که کنای حمالی بود حمالی پیوه بود لطیارک و تو تخوارو او پیوه پیوه مشتی که سیر و سمره تا لره جنه که کنای توبا بود لناو هینکار ناو چی رو که او جنه فیریه که چون او جنه لبغا خوندیتی مساقفتره و حمالی دامه و بکره هینه با پیاله مسلای ده او جنه ایزانه ایزانه بلام ایتر آوا یعنی پیوندی یکم به اینو بلام اوی بلای منو جی سرنج بو خلکانی که تلفونی یعنی که درد دلی یعنی نشه ازانی که لپشتی هیالا ویم اصلا نه ازانی مثلا کره بولا کویه بلام زور سرنج را کش بو تلفونی یکر درد دلی یکر اگریا يعني استا اواني که بجدار لپروژه که خواه نزن نه پروژه که؟ از این بز بوی اماجه بابم سرطا هم یاریه چونه تو بخلق نالی که لیاریان بلکو شتک بلاغی تو لناو کمالگه و کردن او کن ورگری اما پستک من بلاغ کرد با وطمه جنک موبایلی که جنک اجنبی موبایلی که ون کرد و تکه هاو کاری مام کن و حتی همو انسانه که همو کسی که کرد لناو هرمی کردستانه که او احساسی هیا او هستی هیا بر پرسیاریتی حالا گره و پیوه ابی یارمتی کسی که تربه راسته خو که تلفن بو ایما که بو او جماره که کداما ناوه او نازن تلفن بو که که طبعا یکسر ابی بیاریزان ناو یاریه که سرطه خلق نیه زانی که اما یاریه بلان دواته که تلفون یعنی کردو او گفته گوه درست ابو لنیوان 2021 وزان صاحب تا وشاشا که قرآن کاری که زور بیگو من روی یاو لو بینه هنه که با ارینی هنه که با نرینی که ام گفته گوه اکن انجا تی اگا که اما یاریه و انجا اروع بشوین او لغزانه که و مطالانه که لناو یاریه که یا هیا چکه تو به تلفونه که یعنی هم یاریت شتیکی سرنج راکشتی که ابی سی یا چوار میدیمی میدیایی و حتی سوشل میدیا هنه جار لولاتا این تلفزیون او شیتی اکوه بلان او ایم بکر من هنه سوشل میدیا و تلفون و ارزی واقع لنا ارزی واقع شاشت من دانا بو که ارزانه کن به تلفونه که تلفونی هنه کرد با حمولی اروشتن و ابو مطالکان حل کن بایی بگن ببشکانید تواو که حتی قناقی دو یاری چیه؟ چون کو تایپ ده همو شتک سره تای کیو فینال کی ہے گرینگ کی لچ کم تا زیات رو کرنے او تعال لا یا بل ساکا ام یاری کی ام کردو معنا طبعا الٹرنیٹ رال دی گم شتکی ہے خالد اس پی کی ہے بلم خالد کوتاینیا خالد کوتا او دقیقہ کہ ہمو مطلع کان حل ابن خالد کوتا او کاتے کی ارزانا کان بطاعتی ارون ناو جو کو او ازانا کا شتکا چونا پخش حالان لهر شوار پارس گاکی هریم کردستان امیاری انجام دره و در لهر شواری با جا جا و وکو کوتایی اینا تو امبلم کوتایی هاتوا هستش خالق اتوانه تلفون با جماره بکا و بجداری که لیار یکا بلام بشکی تر من هی دوی اما که مانگ دوانزا دست بیگا اویش هاکاثونه کی کمالایتی سیاسی جنگیه کواتا ام بشه تری دیسان و سیناریو که اینو سیتا و؟ سیناریو نیه نه سیناریو هر دریجه هر دریجه پید داری بابته بس با سالی دهتو هم دارم با منگی دوانزه یا؟ من سالی دهتو هم سالی دهتو هینه که ترکن اینن ام یاریه یاریه که ترکن بلا هم حکثونه که شانزه دوانزه با هجده دوانزه انجام دره
هر امي فكري هاك ثم بواني ك يعني زور شعر زيان يا بل بلمشيا طبعا من شر سرتا ام خيون دو هاك ثم ابي شي بيت طنا انا سيرتش من سيرك شتك من هذا الزيو هاك ثم وشيكي توزي طازي بهرشان لهريم كردستان انجام دراو بي خوش حالنا هاك ثم زيات لا نو جينجي تكنولوجيا هي كومالك بروجرامر ياخوت او كسانيكا كارلس التكنولوجيا كم بيكو كو ابنوا لشوينه بما بيستوار ساعد ياخذ لك تاي حفتيكا اما انا هميان بيكوا كار اكن لسر بنوسينوي بروجكانيان وعاده شيوازي كيركابرياني هي واتا بروجي ياخذون ياخذسيان يا كم ابي لناو بروجكانا اما بشكل كتير هاتوين ديسان اميش اما يا كم جارك بم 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 شيوازي انجام بدري يا كم هاكاثوني جنجان بو روبروبونوي غوراين كشو هوا ما راغاندوا كاستخلق دتوان لاجي بلاتفورم مكان بلاتفورم مكان مانو السوشيال ميديا بيسبنجا بيسبنجا واتا صالي 2050 لبروي بمانو خلقي امدا بيبيلو كاتو ديدغاي بو 2050 وديدغاي بو دهاتوتشيا گنجان توان پروژه کانی تقدیم کن لرگی پلتفرم کان منو. ام گنجان همیان شانس به هشدی من کو ابنول شوند به تیم تیم ابن طبعا. هر یک پروژه خوی تقدیم کرد. زور باشه. پروژه کانیان ایشکن. ایشکن که تا قبل لجنه کی شد که حالا سعی کردیم که دیمو بولد سبارت بر لجنه که بزنم که کاری کی و جهانی کرد که او کسی که سرپرستی او کار اکاد. ام بزنم ادویست که تک پروژه کت پیانوتی سیناریو که ایبوب نوسره و ادویست مورکی کی کردواری پیو دیار به بوی که چون که لیکم جاره له جهان انجام مدرید کدواتر که باسیلی و کرایان تقلیدی لسر کرایا و هاوشوی کرایا مورکی کی کردواری پیو بید حالی اود ده شکی کردواری تیار بید طبعا لبر وی اگر وانی که تلفون کن چیرا که با تواتی نزن بش بش پیانه که یعنی خوان ور دور دل تلفون کانات یعنی کشی رو کشی بلام اوی که لای منه بلا کبرنا حمودیه باسی سردمی آقا و در بقایت یکن لکردوسانه باسی مثلا پروسه هنانی خلوص بو بوشار که ده سالکانی شصت کان پنجا کان هفتا کان اما نه پروسه بو هر بو لکردوسانه دو تر کارکتر کان که لناو هنان همیان کردین با کردی قصه کان دو تر مثلا باسی او جینگ و تایبت من دیو تنانا خودی کرو ام با جور آجالا مثلا بار گواست نوانا هموی که کردیه و دلنیایو اصلا اگر روز اگر روزان سامش چیروکه هموی بینی و اگر بلا بیتو هر چیروکی که وکو رومانی که زور سنزاکشه چون حمولی او کسی که اینه که رو شوی تلفون که پیاکا مالی آغای که للادی که خوانا رادیوی بود رادیو غریب زن خود رادیو کاش تک تعریف بر نبود توش تی بر نبود تو چون جرآن خلق نیبو همو مال رادیوی بیه با مثلا لادیا که لادیا که دو کس بود اتی اما نه چون بو میوانی اما نه چون بو میوانی اتی بیزاره بون نه تل بدر گاه وسایل جرآن رادیو غریب آن شو مثلا حمودی داری شو لبر درگاه که تر که خالقی کیتریش گویی بور رادیو گشت و بزن بزمان اقتصاد که اصلا دیا باسی و که علی بزمان اقتصاد نکرد او عربی تی نگه چهاری رادیو بغاب و که بزن رادیو بغاب راپورت که این رادیو بغاب چون او که زمانی کردی بود لب که احاد یعنی لذای رادیو بغاب که و عربی تا به امزار حمولی گویی کردی که گرب زن آخه لتعارش دی بر نبود تو آوا بلای اون هنره اشم رک مرکی که کردی پیوی که باسی و بابتانه زهر باشه امید دو پرسر سکر او ولام بیت و که باسی لجنه که او من کرد که حلسان گندن با پروژه که اکد و اگر پروژه که بردوام که باسیشتان کرد بردوام کتایناتو یک اماجه با بدین که خلق ایسا چون بتوانه لگل تان باش دار به و باسی لجنه کن با که لسر چی حلسان گندن اکد و چون حلسان گندن اکد و کیشا که حلسان گندن اکد راسی که ناتو هم ناو کم بلن بلام توانم پید بلم که لسا استی که زوزو بالا کسانی زوزو شارزا و کسانی برپرس که بتوانن ایج لسا پروژه کم کن و هاوکاری او کسان بکن که پروژه کانیان تقدیم کرد ول ناو لجنه که آبن لجنه که پروژه کان زیاد سبارت با بابتی جنگو کورانی که شو هوایه بلام بشوازی که تقلیدی نه بلکو یاسا و جنگا سیاست و جنگا حکومت و جنگا یا خود کمپانیا کان و جنگا پروژه که لهر سیاقی که جنگی یا به اتوانه تقدیم بکن لرگی پلاتفورم کان مانوا که حتی اوکو هشتی مانک پلاتفورم کان کراویه بو اوی که گنجان لرگی و بتوانه پروژه کانیان من
لەگەڵا شێر بکەن و بۆمان بنێرن بەس بۆ ناوی لیژنەکە ئەوەیانە جارێکە پێناڵم لە داهاتێکی زۆر نزیکە ئیشەڵە بڵاوەکەینەوە زۆر باشە کاتە ئەگەر وا بێت چاوەڕوانیەوەین کە بزانین لێژنەکە کێیە دیارە کەسایەتێکی زۆر ناسراوە و پاڵپشتێکی باشی پرۆژەکەکات من سپاسی ساکار عومەر هەماهەنگی کاری پرۆژەکەەوە ئاڵە هۆشیار ڕاوێژکاری پرۆژە و نووسەر و دەرهێنەرەکەم کە لەم پرۆژەیە کە بۆ یەکەم جارە لە جیهانە ئەنجام دەدرێت و لە کوردستان دەستێکی باڵاتان هەبووە لە کارەکە بەخێرهاتن دووبارە